ئێمە وەکو دوو ئەنجومی پێشمەرگەدرێنەکانی مەڵبەندی سی و مەڵبەندی یازدەی دەوروبەر هەستاین بە ئامادەکردنی ئێوارەخوانێک بۆ ئەو برا پێشمەرگەدرێنانی هەولێر و برانی تر لە کەسوکاری بنەماڵی شەهیدانی سەربەرز لەگەڵ زەندانیانی سیاسی بانکشتمانکردن ئەلحەمدوللا سوپاسیان دەکەین بە دەنگمانەوە هاتن زیاتر لە 500 ئەندامان بانکشت کردووە ئەلحەمدوللا باشە مجموعەیەشی چاکاتون لێرە لەگەڵمان و ئیفتاریان کردەوە و پاشان نانی ئێوارەشان دەدێنی ئینشاءڵا بە دوایش نوێژی مەغریب و عیشاش لێرە دەکرێ ئینشاءڵا و تراویحیش سوپاسی ئەو خێرخوازانەش دەکەن ئەو برانە کە یارمەتیان دان لە بۆ ئامادەکردنی ئەو ئێوارەخوانە.